بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، خۆشحاڵم کە لە شەوێکی تری مۆندیال دێمەوە خزمەت. بە ئەنجامێکی ناخۆش دەست پێ یەکەم، هەڵبژاردەی عراق پێنج گۆڵی لەسەر تۆمار کرا، 5-0 دۆڕا. عراق هەر ئەو کاتە دۆڕا کە لە خولەکی 12 ڕێبین سولاقا بەخێرنەیەتەوە تەرد کرا، کارتی سووری بەڕوا بەرز کراوە. لێ گەڕێ با گۆڵەکە بکا کاکە، لێ گەڕێ با گۆڵەکە بکا. بۆچی کاری سوور وەرگریتەوە؟ کورە یاریزانی عراقی کێ ئاقڵە بن کاکە؟ کێ ئەبن بە پیشەگەر؟ خۆشەویستان، لەو لاش هەر لەو کۆمەڵەیە هەڵبژاردەی فەڕەنسا بە چوار گۆڵ بەرامبەر بە گۆڵێک شکستی بە هەڵبژاردەی دوژمنی ناوخۆ نەرویج هێنا. وەڵی پێشەنگ کورد بێ عەرەب بێ کە خراپ یاری کرد، مەڵام خراپ یاری کرد. ڕێبین سولاقا لە هەولێریش یەدەک بوو، لە هەولێریش یاریزانێکی خراپ بوو، هەر ئەی ڕشت، هەرەی ڕشت. بۆیە کورد بێ عەرەب بێ من کە خراپ بووم خراپ بوو. ئەمە قسەکەم لەسەر کورد و عەرەب نییە، من هەمووی بە هاونیشتیمانی خۆم ئەزانم. جوانە. ئەو جیاکاریە ڕەنگە لە تۆپی پێیا وەرزش هەموو شتەکان تیا توێتەوە بە جیاوازی مەزهەبی و نەتەوەیی و شتێک نامێنێ بە ناوی جیاوازی. ئەگەر بڕیار بۆیە جیاواز بوو، جیاواز بێ، دەبوو ئێمە بمان و تایبا هەڵبژاردەی کوردستانە. من قسەکەم لەسەرەوە بوو، عێراق زیاتر لەوەی چاوەڕوان لێ ناکرا. با زۆر باش، پێشەکەت بڵێ دوای قسەکەم. دەست خۆش. هەڵبژاردەی فەڕەنسا بە چوار گۆڵ بەرامبەر بە گۆڵێک شکستی بە هەڵبژاردەی نەرویج هێنا لەم کۆمەڵەیە. فەڕەنسا، کاکە پێشان قسە ناکەم، من قساکەم، بێنە سەر من کامێرەکە. فەڕەنسا نۆ خاڵی هەیە، فەڕەنسا نۆ خاڵی هەیە، نەرویج شەش خاڵ. دیارە فەڕەنسا بە یەکەمی مەجموعەکە سەرکەوتوو بۆ قۆناغی 32 و پاشان نەرویج بە شەش خاڵ و سەنیگال وەکو باشترین سێم. ڕەنگە دەست خۆشی وەلیجان، ڕەنگە بە باش باشترین سێم بگاتە قۆناغ. وەزە بێت چاوەڕێی ئەنجامەکانی تر بکەین. پێنج گۆڵی تۆمار کردووە، زۆر باشە. میرە گیان بەخێربێی دووبارە، پێشەنگ گیان تۆش بەخێربێی. میرە گیان، عراق هەر ئەو کاتەیتی شکستیانە. پێشەنگ لە کاتی یاریەکە قسێکی جوانی کرد، عراق لە سێ یاریە یعنی بە سێ هەڵەی زەق، سێ هەڵەی کوشندە، یعنی وای کرد ئەنجامەکە لەسەری قورستر بێ. یعنی بیرفعل لە یاری نەرویج بەرام یەکەم یاری نەرویج من پێم وایە و هەڵەی جەلال حەسەن نەبووە، ئەکرا ئەو یاریە خاڵێک بەدەست بێنێ هەڵبژاردەی عراق، چونکە تایم یەکەمی زۆر باش و بەرامبەر فەرەنسا تایمی یەکەم زۆر باش یاری کرد، لە تایمی دووەم ئەو کەشوهەوایە. ئەکرێ بڵێین هەڵبژاردەی عراق بەختی نەبوو، کەوتە کۆمەڵەیەکی قورسەوە. من ساحێبم لەم قسەی خۆم، خۆزگە ینی هەر بە شتێک ڕوویەدا بەو شێوەیە کە عراق لە کۆمەڵی بۆ نمونە ئەرژەنتین بووە لە جێی نەمسا، لە جێی ینی لە کۆمەڵی ئەرژەنتین بووە، ئەرژەنتین و ئەردەن و جەزائیر و عراق، پێم وایە عراق سەرەکەوت. عراق بۆ وای لێ هات؟ بەڵێ، سەرەتا بە ناوی خوا و سڵاو لە تۆ، سڵاو لە کاک پێشەنگ. گۆرە گیان، واقعیەتێک هەیە، تۆ لە سێ یاریە سێ هەڵی تاک ئەکەیت، ئەمە چی دەریەخات؟ یەکەمیان نەبوونی ئەزموونی یاریزان و نەبوونی یاریزان لە پاڵەوانێتیە گەورەکانە. ئەمە واکات یاریزان تووشی هەڵە بێت، واکات بەرگەی فشار نەگرێ، واگا باڵین لەلایەنی دەرونیەوە تێک بچێت. وە سەرباری ئەوەش تۆ هەڵەیەک ئەکەی، یاریزانێک هەڵەیەک ئەکا، ڕاهێنەر بەرپرسە لە چی؟ بەرپرسە لەوەی ئەم هەڵەیە چارەسەر بکات. بە چ شێوازێ؟ بە باشترینەکە. بەڵام تۆ هەڵەسی لە خراپتر ئەخەیتە ناوە. ئێمە سەیر بۆم پێکهاتەیەم. ئێمە قسەیەکمان کرد، وتمان ناڵێین ئەمە کوردە و ئەمە عەرەبە، هەمویان لەژێر ئاڵای هەڵبژاردەی عێراق یاریەکەن، باشە. بەڵام بەڕاستی چ کورد بێ چ عەرەب بێ کە غەڵەت بوو ئەڵێن غەڵەتەکەی خراپ بوو ئەڵێن خراپە. ڕێبین سۆلاخا دوو ساڵە لێ بۆتەوە. بەڕاستی ئەم یاریزانە لە ئێستایا هیچ سیفاتێکی یاریزانی تۆپی پێی تیان بەدی ناکرێ. بەرگریکاری دڵ ئەبێت چەند سیفاتێکی تیا بێت، لە ڕووی توانای جەستەیەوە بەهێز بێت، لە ڕووی خێراییەوە خاوەن خێراییەکی باش بێت و لە ڕووی یەکلاییکردنەوەی تۆپەکان بۆ پێشەوە لێهاتوو زیرەک بێت. ئێ ڕێبین هیچیانی تیا نییە. ڕێبین کە تۆپێکی لێ دەرئەکەی بۆ ئەوی کە بووگرێتەوە پەلامارەیە، ئەڵێ یاری ڕەگبیە، یاری باسکاکە. بەڕاستی یعنی نایە بە زیرەکانە و بە لێهاتوانم تۆپە قەت ئەکا. یەکێک لە خاڵە سەرەکیەکانی کە ئەمشەو عێراق تووشی شکست بوو بەدەر لە ڕێبین بوونی پلانی گراهام ئارنۆڵد بوو. تۆ خۆت ئەزانی ڕێبین ئەو یاریزانە نییە تۆ بۆ بەشداری پێ ئەکەی. ئەمە خاڵێک. خاڵێکی تر، تۆ حسێن عەلی بۆ یاری پێ ناکەی لە باڵی ڕاستە؟ هەرچەنە خۆ حسێن عەلی ئەمە مەرکەزی یاریکردنی خۆیەتی، بەڵام تۆ یاریزانێکی لەو مەرکەزە یاری پێ کردووە کە ناوەڕاستکارە، کە باڵی هێرشبەری یاریەکە. ئەمە خاڵێکی تر. بەڵام بە کۆی گشتی عێراق لەم سێ یاریەیە هەر سێ یاریەکە لە تایم یەکەمان باش دەرکەوت. بەرامبەر نەرویج تایم یەکەم یاریی کە کەسمان چاوەڕێمان ناکرد، بەرامبەر فەرەنسا بە هەمان شێوە، وەرە بەرامبەر سەنیگالیش تا ڕادەیەک لە دوای کارتە سوورەکەشەوە یاری باشی کردەوە، وەک ئەوەی کە نەڵێی ئەم هەڵبژاردەیە کارتی سووری هەیە. بەڵام لە تایمی دووەما لە هەر سێ یاریەکەیا ئەنجامەکە قڵپ بۆتەوە بەسەر عێراقا بۆ؟ لەبەرئەوەی لە ڕووی توانای جەستەیەوە دابەزیون نەیانزانیوە مامەڵەگەڵ لەگەڵ بارودۆخی یاریەکە بکەن و لە هەمووشی گرنگتر ئەو گۆڕانکاریانەی کە ئارنۆڵد کردوێتی یانی شوێنی خۆی نەگرتووە بۆیە من ئەڵێم عێراق بوو بەشداریکردنەکەی ئەمە سەرکەوتنێکی گەورە بوو و ئامادەکاریەکیش بوو بۆ جامی ئاسیای ساڵی داهاتوو کە بەڕاستی عێراق ئەبێت چەند یاریزانێک لانیکەم ئەبێت 10 بۆ 12 یاریزان بڵێ کاکی جان بڕۆ ماڵ خوا حافیز دەبێت یاریزانی بڕۆ بەرەو گەرمایە. بڕۆ بەرەو گەرمایە. یاریزانی باشتر و گەنجتر و محتەریفەکان بێنێتە ئەم هەڵبژاردەیە. باشە دەست خۆش میرە گیان. پێشەنگ گیان تۆ لەسەر عێراق. وەڵای وەک وتم عێراق چاوەڕوانی زیاتری لێ ناکرا. ئەگەر بیرتان بێت پاڵاوتنی مۆندیال کرابوو جارێ سەرکەوتنی عێراق و یەک دوو دەوەڵبژاردانەی دیکە یەکلا نەبوو بۆ بۆ مۆندیال. کەواتە عێراق و ئەو دوو سێ هەڵبژاردەی کەش بنکڕ بوون بۆ مۆندیال. بنکڕ خۆش. بنکڕ خۆش. ئەوەی خەڵک زۆر پێ تۆ 12 گۆڵ هەمووی لە عێراق خەریکا بێ بە گۆڵ. وەڵای پێنج گۆڵ نەکراوە خۆم برسیم بۆی برسی بێت. کاکە تونس بە سیاری 12 گۆڵی لێکراوە ها ئاڵوو چونە خۆ عێراقی مش هەردووکیان 24 یان بۆیە من بڕوام وایە هەرەوەی کە هەمیشە وتومە تۆ کاتێ ئاهەنگ بۆ سەرکەوتن بۆ مۆندیالە گێڕی واتە تموحی تۆ تەنها ئەوەیە. بەشداری کردن. ئا ئێمە نابینین لە شەقامەکانی پاریسا خەڵک بۆ سەرکەوتنی فەڕەنسا ئاهەنگ بگێڕێ. ڕاست. بەڵام بۆ لە بەغداد و فڵان و فیسار دەگێڕدرێ؟ بۆیە تموحی ئەم هەڵبژاردەیە بە تایبەت لە لە دوای ساڵانێکی زۆر دابڕان لە 986 کە ئەو ساڵێ من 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 لە دایک بووم ئەوە من خەریکە کۆچی دوایەکەم جارێکە سەرکەوتەوە بۆیە بڕوام وایە ئەوەی کە عێراق پێشکەشی کردووە هەر ئەوەنە چاوەڕوان لە هەڵبژاردەیە کرێس پێویست بۆ ناکەم ئێستا سەرزەنشکەین بەس خوا بۆ سەر شتێکی خۆش پێشەنگ میرە گورزێکی کوشندە بەر عێراق مۆندیالی داهاتوو کێ بەشداری ناکە یەکەم یاری next ماچەکە یەکێکە لە یاریزانە باشەکان ئەمیر عەماری کاتی زێدی وەرگرت لە خوار نووسراوە misses next مۆندیالی داهاتوو کورە نە لە پاڵاوتنەکان ڕەنگانی نەکا پاڵاوتنەکانی مۆندیال یەکەم یاری پاڵاوتنەیان مۆندیال وابزانم لە دوای لە دوای هەر پاڵەوانێتیە کارتەکان سفرە بنەوە. ئەوە بێ بێ بە سیرکین زۆر باش پێشەنگ هیچ نەوە لەسەر عراق وەڵا گەر مەڕوان لە مەڕوان حازرە خۆشەویستانم مەڕوان حازرە؟ حازر نییە جارێ کە مەڕوان حازر بوو پێمان بڵێ سوپاس دەکەین کورە جا هەڵهاندرانی عێراق قسە چی لەسەر عێراق کرد بەڵام ئەگە بەس بگرین باشە فەڕەنسا جارێکی تر باڵادەستی خۆی سەلماندەوە بەڵام میرە هەر لە تایمی یەکەمان نەرویج هاتبوو بدۆڕێ نە هالاند پێکهاتەکەی ڕێک نیوەی یەدەگەکانی پێ بەشداری کردبوو یعنی هاتبوو بۆ ئەوەی بە پلەی دووەم بگاتە قۆناغی داهاتوو خێر عەلا خێر و لە قۆناغی دووەمیشا ئەرکی زۆر قورس نییە پێم وایە سەبارەت بە فەڕەنسا فەڕەنسا عوسمان گەشایەوە هاتریکی تۆمار کرد گۆڵەکەی تریش دیسری دوی تۆماری کرد بەڵێ. بەڵێ تۆ فەڕەنسا تۆ سەیری ئەو هێڵە هێرشبەرییەکەی ئمپاپێ ئەگری وە نا کورە چی ئەگری؟ دێمبلی لەو لاوە سێ گۆڵی لێ ئەرا واللە. دێمبلی ئەگری لەو لا دیۆ دوو گۆڵی لێ ها یعنی بەڕاستی پێکهاتەیەکی زۆر زۆر بەهێزی هەیە و ئەو جیاوازیەی کە ئەم شەو بینیمان لەنێوان ئەم دوو هەڵبژاردەیە پێکهاتەی سەرەکیان بوو لە سەرەتاوە فەڕەنسا بۆچی بە پێکهاتەی سەرەکی و یاریکرد؟ بۆ لەبەری ئەوێ ئمپاپێ بێتە بۆ نە گۆڵکار لەم لاوە دیمبلی بە هەمان شێوە. خواست یاریزانەکان خۆشیان خۆ ئەمەش کاریگەری لە سەلاحیەتی بەڵام نەرویج نەرویج بە حوکمی ئەوەی کە ئەم پێکهاتەی لە چاو فەڕەنسایە یانی با بڵێین ناتوانیت بە پێکهاتەی تاو سەرەکی و یاریکە بۆ لەبەی تۆ گەشتووی بە قۆناغی داهاتوو قۆناغی داهاتوو گرنگترە وەک دەم یاری ئێستا بۆیە بێ احتفاظ بەو یاریزانە سەرەکیانەوە بکەی بەڵام بەڕاستی فەڕەنسا بەهێزە فەڕەنسا یعنی هەچ مەرکەزێکی ئەگر یعنی خراپی تیا نییە دوو پێکهاتەی هەیە فەڕەنسا زۆر بە گەورەی دەرەکەی و یەکێکیشە لە پاڵێوراوەکان دوو پێکهاتەی هەیە و پێکهاتەیەکیشی بانگ نەکردووە. بانگی نەکردووە. ئەرێ وەڵا ڕێک وایە پێشتر ڕێک یعنی یعنی یەکێکە بەڕاستی لە پێکهاتەکەی چاکە. یەکێکە لە بەربژێرە زۆر زۆر باشەکان و لە بەرامبەریشان نەرویج یعنی ئەبینین کە ئێستا بەو ئاستە باشەوە دەرەکەوێ خاوەنی هالاند و سۆرلۆس و ئۆدیگارد و چەندان یاریزانی باشە کە ئەمانە توانن قورسایی ئەم هەڵبژاردەیە بگرنە سەر شانی خۆیان. بۆیە من ئەڵێم چ نەرویجیش و چ فەڕەنساش بە شایستەیی لەم کۆمەڵەیە توانیان بگەنە قۆناغی داهاتوو و لە قۆناغی داهاتووشە ئەم دوو هەڵبژاردەیە ئەگەر با بڵێن فەڕەنسا نا بەڵام نەرویج ئەگەر هاوشێوەی هەڵبژاردەی بەرامبەری بەر هەڵبژاردەی بەرامبەری بکەوێت ئەوە ئەتوانێت بە ئاسانی بیبڕێت لەبەرئەوەی ئەم هەڵبژاردەیە لە ڕووی توانای جەستەیەوە زۆر زۆر باشن ئەم هەڵبژاردەیە مەنزومەیان زۆر باشە چ لە ڕووی بەرگریەوە چ لە ڕووی هێرشبردنەوە یعنی بە کۆی گشتی هەڵبژاردەی نەرویجیش ئەتوانین بڵێین چاوەڕێی ئاستێکی باشی لێ ئەکەین فەڕەنسا بەرێکێ لە سێمەکانیش دەکەوێت بۆیە. لا فەرەنسا ئەرکی ئاسانە بەڵام ئەوەی کە تۆزێ ئەرکی قورسە نەرویجە بەڵام نەرویج جاین بە حقات هەڵبژاردەشی ئەوەنە خراپ نییە تۆ بتوانێت لە کۆمەڵەیە نەرویج بەر کۆدیڤوار بەر کۆتیڤوار بەڵێ دەست خۆش لەم کۆمەڵەیە پێم وابوو سەنیگال زۆر نەرویج باشترە بەڵام سەنیگال هیچ ئومێدم پێ نییە لە قۆناغی 32 من بەڕاستی پێنج گۆڵی لە عێراق کردووە بەڵام سەنیگالێکی باشم لە هیچ یاریێکیان نەبینیوە. یانی سەنیگال من پێم وایە ئەبوو لە نەرویج باشتر بێت چونکە بەڕاستی تۆ سەی یاریزانەکانی ئەو هەڵبژاردەیەکەی بەشێکی زۆریان یانی یاریزانی خولی فەڕەنسی و خولی ئینگلیزی و یانی یاریزانی باشن یانی ئەم تیپە بەردەوام تیپێکی باشە بەس ئەم نوسخەی سەنیگال پێم وایە خراپترین نوسخەیە. لە چاو ڕابردووە. ئارە وەڵا. منیش هاوڕام لەوەی کە ئەخر پاڵەوانی ئەفریقا ناتوانین ئەوە بڵێین. بۆ چاوە گەورەیەوە سێرەکریان. نا ناتوان ئەتوانین بڵێین ئەوەی کە لێی چاوەڕێ دەکران نەیتوانیوە پێشکەشی بکا. بەڵێ. بەڵێ بێگومان. چونکە خۆ تۆ ئێستا هەر یاریزانێک ری لەو هەڵبژاردەیە مانێیە و ئیسماعیل سارە و ئیبراهیم مپای پاریس سان جێرمان و بەڵێ. یانی پێکهاتەیەکی ئەتوانین دیسانەکەی بڵێین بە. پیشەگەر لە خولە ئەوە ئەڵێم جیاوازەکانی ڕێک ئەوروپا لەو هەیە. لەو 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 ڕوانگەیەوە تەماشاکەم پێشەنگ یانی یاریزانی پیشەگەری زیاتر بێ لە نەرویجیش بەڵام ئاستی تۆ ئەڵێی چی لەسەر فەرەنسا؟ فەرەنسا هەرەو کات تەداخلی کاکە میرم کردوتم جیا لەو دوو پێکهاتەی کە ئێمە ئەڵێین لە نێو یاریگا و سەر کورسیە دەگن پێکهاتێکی دیکەشی هەیە کە لە ماڵەوە لە تەلەفزیۆنەوە سەیرەکەن. فەڕەنسا بە حوکمی ئەوەی لە دوو مۆندیالی پێشووشا هەر لایەنی کۆتایی بووە و جارێکیش دەستی پێگەیشتووە بۆ ئەم ساڵیش هەر یەکێکە لە ئەتوانین بڵێین بەهێزترین پاڵێوراوەکان بۆ بردنەوەی نازناوەکە بە تایبەت وەرە سەیری ئەو پێکهاتەیەکە کە بۆ نمونە دیدیێ دیشامپ پشتی پێبەستێ لە هیچ هێڵێکیا تۆ شتێک نابینی نەواقیسێ نابینی بڵێ ئەمە ڕەنگە نقطەی زۆفی ئەم هەڵبژاردەیە کەواتە فەڕەنسا چ کاتێ دۆڕێ و کاتێک یاریزانەکانی لە ڕۆژی خۆیانە نەبن و یاریزانانی بەرامبەر هەل لە دەست نەدەن واتا و تیپەی ڕووبەڕووی فەڕەنسا بێتەوە کاتە ئەتوانێ براوە بێ کە یەکەم فەڕەنسا یاریزانەکانی لە ڕۆژی خۆیانە بن، دووەم ئەو هەڵبژاردەیەش هیچ هەلێ لەدەست نەدا، چونکە دروستکردنی هەل بەرامبەر فەڕەنسا هەروا ئاسان نییە. یەک هەڵبژاردە هەیە بتوانێ فەڕەنسا بگرێ. خۆیەتی. ئیسپانیا. نازانم. وەڵا قورسە. قورسە بڵێ بۆ قورسە. ئیسپانیا بۆ ستایلی یاریەکە کە تۆپ زۆر لای خۆی هێڵێتەوە. بەردەوام فشارەکە. ئەی تۆ لە هێرشی هەڵگەڕای فەڕەنسا بە ئاسانی بۆ ڕاگیرێ؟ تۆ سەری گۆڵەکانی ئەم شەوی دیمبڵی کە چۆن کردی؟ قورسە ڕاناگیرێ. بەڵام بەڕاستی ئەی من دایمە قسەم سەرەوە بوو وەڵای دیشام من بەشانی وی نازانم ڕاهێنەری ئەم بژاردەیە بێت. تازە ببێ و نەبێ وەڵای من بەشانی دەستکەوتێ نازانم. توانین بڵێین هەبووە. میرە گۆران میرە گۆڵێکی. میرە من زۆر وام وت من زۆر وام وت من ئێ؟ زۆر ئەو قسەیەم ئێ؟ کرد بەس بەخوا منیش هەر لەوانە هەستەکەم بووم. هەستەکەم غەدری لێ ئەکەی. غەدر لە کێ ئەکەی؟ نا قسەکە لەسەر ئەوەی لەوە با تەواوی کەم. غەدر لە کێ ئەکەی؟ منیش سەیرکە لەگەڵ بەشێک لە قسەکانتا هاوڕام ئێ. بەڵام پێشەنگ بەڵێ. هیچ پێکهاتەیەک تخوا جوانم گوێ لەم قسەیە بگرە جوان بێت. هیچ پێکهاتەیەک هیچ باشترین دوو پێکهاتەش بەبێ بوونی ڕاهێنەرێک دوو مۆندیال ناگاتە یاری کۆتایی مۆندیال ئیلا پلانی ڕاهێنەر کاریگەری هەیە لەسەر ئەوەی دوو نوسخەی مۆندیال بگەیتە مۆندیال و لە مۆندیالی دووەمیشیانە بە لێدانێک لایکەرەوە بدۆڕیت و بەو ئەنجامەش لە خولەکانی 70 ئەوانەیە بە دوو گۆڵ دواوی بگەڕێیتەوە. گەڕانەوەی ئەوە گەڕانەوەی بەرامبەر ئەرجەنتین تۆ بە پلانی ڕاهێنەری بینی یا بە لێهاتووی تاکی یاریزانی ئەزانی چی تۆ وایە ئیمباپێ درەوشایەوە لەو یاریە سەیری کە میرە گیان من ئەڵێم لەگەڵ بەشێکی چ گۆڵێکی فەرەنسان پێ بڵێ بەرامبەر ئەرجەنتین لە یاری کۆتایی بە پلان کرا ئەگەڕێمەوە بۆ مۆندیالی 98 یش کە کاتێک ئەم پیاوە کاسی 98 مۆندیالی 98 بەرزەکاتەوە یعنی لەوێش ئەو کاتەش بەختیە بوو هەموو هاوڕێکانی یاریزانی چاک بوون پێکاتەکە باشترین پێکاتە بوو ئەو ساڵەش هەم ئەم ئەم ڕاهێنەرە بەختیە بەڵام لەگەڵ ئەوەشان ناکرێ کارەکانی زەربی سفرکی نەخێر نەخێر بەڵێ لەگەڵ فەڕەنسایە باش گەشایەوە 2010 کاکە دۆ دوو نوسخی لەسەر بیان گەین تیاری کۆتایی جارێ بیتە پاڵەوان جارێ دووەم بەدەست بێنی لە لێدانێک لایکەرەوە بەڕاستی ئەمە دەستکەوتە نابێت کەمی کەینەوە بەڵام بەڵێ لەگەڵتان پێکهاتەکەی قابیلیەتی ئەوەیە. زۆر هەژارانە بەرامبەر ئەرجەنتین یاری ئەخر بۆ ئەمە ئەوەیە کە ڕەنگە کاکەمی مەبەستیەوە بێ تۆ دەتوانی زیاتر پێشکەشکی وەکوتم ئێساش ئەگەر ئەگەر بڵێن گۆران میر کێ بەهێزترین پاڵێوراوە ڕەنگە ئەگەر ڕیزبەندمان بەنە فەڕەنسا بکەینە یەکەمە سەروی دیوەخانەکە بەڵێ جوانە بۆ 2022 شەر هەمان نەزڕەمانە بۆ بڕوام وایە کە چوار ساڵ لەمەو پێش قسەکە زانین سەر چێ کاک پێشەنگ تۆ لە زۆر لایەنەوە حەق بە دیشامپە بۆچی لەبەری بەڕاستی ئیدارەدانی ئەم ئەستێرانە زۆر زۆر قورسە هەر یەکێک لە خاڵە بەهێزەکانی دیشامپ. ئیدارەدانی ئەم یاریزانانەیە باشە بەڵام تۆ کۆی گشتی ئەم یاریزانانە لە بەردەسایە ئەم یاریزانانە یعنی با بڵێین هەموو شتێکە بۆ ئەکەن معنای نییە تۆ بەم یاریزانانە بەرگریەکەی. ئۆلیسێ هی ئەوەیە تۆ بەرگری پێ بکەی دیمبلی هی ئەوەیە بینیتەوە دوا نەخێر ئێمە قسەمان لەسەر مەنزومەی یاریکردنی فەڕەنسایە کە کێ بەرپرسەلی دیشام بەرپرسەلی ئەم یاریزانانە باوەڕکە لە بەردەمی ڕاهێنەرێکی کەمێک هێرشبەریا بن یعنی تیپی بەرامبەر هەر غەرقی گۆڵی خۆیانەکەن زۆر باشە باز ڕەنگ بێت ڕەنگ بێت ئەمیش جۆرێک بێت لە پلانی دیشام خۆی کە زین دوای دیشام چی لە هەڵبژاردەیە دێت ئەگەر ئەگەر باشتر ڕوویدا ئەوە دەڵێین دیشام بالفعل لەو ئاستەیا نەبووە ڕاهێنەری محەمەد هەڵبژاردە. قسەیەکی زۆر جوانی کرد وتی دوای مۆندیالی 2026 هەر هەر ڕاهێنەرە ببێ بە ڕاهێنەری فەڕەنسا ئاوات بە دیشام بخوازنەوە یعنی ڕەنگ بێ ئەم قسەی ئەویش تەواو بێ. ئیتر بۆ ڕەخنەی لێ بە مەرجێک لەم مۆندیالەیا دەستکەوتی هەبێ. تا ئێستا ئەزانی بۆ تا ئێستا بۆ ئاڵێم تۆ تۆ سێ مۆندیال هیواکەر لەسەر نییە. یەک ببیتە ڕەقەمە قورسەکەی مۆندیال و جارێ بە دووەمی و ئەگەر ئەم جارەش بۆ نمونە پاڵەوان بێ یان دووەمی لێی دەرچێ ئەمە ئەتوانین بڵێین دەستکەوتێکی باشە چونکە تۆ بە تایبەت ئەم ڕکابەریی ئەمساڵ لە نێو 48 هەڵبژاردەیە باشە پێوترێ جامی جیهانی ئەگەر دەستکەوتت لە مۆندیالەش هەبێ کەواتە تۆ سێ مۆندیالی لەسەرێک دەستکەوتت هەبووە ڕاهێنەرێکی دیکە دێ دەست بەتاڵە بێ بالفعل منیش دەڵێم ئەبێ گەلی فەڕەنسا و ئەوانەشی کە هاندەری فەڕەنسان ئاوات بە دیشان بخوازنەوە بەڵام ئەگەر ئەنجامی هەر پێشەنگەر کەواتە هەڵبژاردەکە پێویستی بە گۆڕانکاری هەیە بڵێ تو تۆ یعنی تۆ نا من وتومە کاتێک کاتە گۆڕانکاری پێویستە کە تۆ هەنگاوەکانت بە ئاراستەیەکی خراپا بڕوا. یانی تۆ پێت وایە گۆڕانکاری دیشان پێویست نییە؟ ئەگەر ئەگەر دەستکەوتی هەبێ تازە وابزانم بڕیار دراوە لەسەر ئەوەی ئەگۆڕدرێ وانیە دوای مۆندیال بەڵام بەڵام بڕوام وایە ئەگەر پاڵەوان بێ ئەمە خۆیانە نییە تۆ بڵێی وەڵا من ێم پرۆژێکی نوێ دەست پێ ئەکەم لەگەڵ هەڵبژاردە پرۆژە بەردەوامە و کاکە با بگەرنەوە بۆ بەرەبەیان کۆمەڵی چوارەم هەڵبژاردەی هەڵبژاردەی هین. ئەمریکا و تورکیا تورکیا و یاریانە کە کراوە یاریی بردەوە باش یاریی بردەوە بەخێرنێتەوە و پاراگوای ئوسترالیاش تعادل لە بەرژەوەندی ئوسترالیا کە ئوسترالیا بە دووەم سەرکەوت ئەمە شتێکی زۆر زۆرە لە بەرەی خاڵ. بەڕاستی لە دوو یاری یەکەما ئەمریکا هیوایەکی زۆری یای نیە یانی ئەمریکا لە ژێر سەرپەرشتی پۆچتینۆ یاریکی باشی پێشکەش کرد یاری سێیەمیش یاریکی گەورەی یاریکی زۆر خۆش بوو من مخلص یاریەکەم بینیەوە یاریکی پڕ لە ڕکابەری و هێرشبەری خۆش بوو ئەمریکا پێم وایە لە قۆناغی داهاتوو ڕوبەڕووی بۆس نابێتەوە ئەمریکا بەرامبەر بۆسنیا بۆسنیا بەڵێ بەڵێ یاریی خۆشە زۆر باشە میرە گیان ئەمریکا و چۆن بینی وە لە بەرامبەر بۆسنەیە پێ دوایە قۆناغی تری تێپەڕێنێ. گۆرە گیان ئەمریکای ئێستا لەگەڵ ئەمریکای ڕابردووا زۆر زۆر جیاوازە کێش ئەم جیاوازی دروست کردووە خودی ڕاهێنەر بۆ لەبەری ڕاهێنەر ڕاهێنەرێکی لێهاتووە ڕاهێنەرێکی بە ئەزموونە پاڵەوانێتی گەورەی بینیوە لەگەڵ تۆتناما گەشتە یاری کۆتایی چامپیۆنزلیگ و لێهاتووە ئەم ئەزموون و کەسایەتی گواستۆتەوە بۆ چۆ بۆ ئەمریکا یعنی ئەمریکا لە ڕابردوو بینی ڕاستە خاوەنی چەند یاریزانێکی باشە بەڵام بە حەقەت نەتوانراوە پێشتر لەگەڵ ئەم یاریزانانەیە ئەو ئاستە باشە پێشکەش بکرێت کە ئێستا ئەبینرێت یاری دوێنە کە بینمان بەرامبەر تورکیا با بڵێن تووشی شکست بوو بەڵام یاریی یاری با بڵێن یاریی تا ڕادەیەک باشی کرد هەلی گۆڵی دروست کرد کۆنترۆڵی تۆپی لابوو بەڵام ئیتر تۆ کە ئێستا ئەبینیت بە یەکەمی کۆمەڵەکە و سەرکەوتویت و لە قۆناغی 32 بەرامبەر بۆسنیا یاریەکەیت ئەمە خۆی بۆ ئەمریکا دەستکەوتێکە چی پاڵنەرە بۆ ئەمریکا کە گەشتێتە قۆناغی 32 یەکەمیان خودی پۆچەتینۆ دووەمیان با بڵێن ئەوەی کە یارەکە لە یەکێک لە وڵاتەکەی خۆیان ئەکرێ ئەمە هەمووی پاڵنەرێکی زۆر زۆرن بەڵام یاری لە قۆناغی سیدویان بەرامبەر بۆسنا بۆ ئەمریکا ئاسان نابێت بەری بیرمانچە بۆسنا شێوازی یاریکردنیی تا ڕادەیەک باشی هەیە، حەزیان بە کۆنتڕۆڵی تۆپی، حەزیان لە هێرشی بەردەوام و ڕاستەوخۆیە. ئەمریکاش لە بەرامبەر یانی هەمان ستایلی یاریکردنی هەیە. ئەمریکا لە ڕووی توانای جەستەییەوە باشن، هێرشبەری باڵەکانی باشە. یانی بە کۆی گشتی ئەتوانم بڵێم یاری ئەمریکا و بۆسنە یاریی تا ڕادەیەک هاوسەنگ ئەبێ، بەڵام بە حوکمی ئەوەی کە یاریەکە لە ئەمریکایە و هاندەری ئەمریکا زیاترە و کەشوهەوا بۆ ئەمریکا لەبارترە، با بڵێن ئەگەری ئەوە هەیە ئەمریکا لە پێشتر بێ بۆ بردنەوە بەڵام ئیتر تۆپی پێ بەگشتی ئەم لەمڕۆیا پێشبینی ناکرێت مطلقم بڵێ ئەمە ئەیباتەوە ئەوی باتەوە لە بۆ لە بەرەی کارتێکی سوورەکوی ئەم شوی عراق بینیمان یا. ئەخر نەک مەخسەمەوە بێ عێراق و کارتە سوورەکە بێکەوە بەسمە نە بەڵام کاتێکی زۆر یاخود با بڵێن چەند گۆڕانکاریێکی جزئی بچووک واکە کە تۆ هەڵبژاردەکە ناو یاری یاری بەڵێ هەڵبژاردەکە تووشی شکست بێت بەڵام ئەمریکا ئێستا کە گەیشتووە بە قۆناغی داهاتوو بە حەقەت بە شایستەیی گەیشتووە. هەردووکیان لەم یاریە ئەگەر ئیزافەیە بکەم بۆ ئەو یاریە هەردووکیان هیچیان نەبووە لە دەستیدان ئەمریکا سەرکەوتووە تورکیاش و پێکهاتەی یەدەگیشی تاقی کردووەتەوە تام بڵێم پۆچیتینۆ لەم یاریەدا هاتووە بالۆگان یاری نەکردووە پۆلیسیچ یاری نەکردووە پێز یاری نەکردووە هاتووە بە هەندێک حلول هەندێک بژاردەی دیکە لەم یاریە تاقیکاتەوە لە بەرامبەرا تورکیا تۆ تۆ دوو یاری دۆڕاندووە لانیکەم بۆی کە ڕۆیشتەوە هێلکە باران نەکرێ مەجبورە هەرچی جوهدی خۆیەتی ئەوە نیاڵە سەرفی کا لە پێناو ئەوەی لانی کەم بڵێ بردنەوەیەکم بەخوا یەک تۆمار کرد. شتیش حەقە یانی بەڕاستی من دەرکرانی تورکیا لە مۆندیالە ناخەمە ئەسۆی ڕاهێنەر ئەزانیت بۆ بۆ؟ لەو سێ یاریای کە کردوێتی xG بە هەر سێ یارەکە نزیکی هەشت بووەتەوە. باشە بۆچی یانی ئاخر تۆ با تێوگەرم گوێرە گیان. باشە باشە. xG ئەم یانەیە ئەم هەڵبژاردەیە بە سێ یاری سەروو هەشتە. بەڵێ. ئاراستەکردنی تۆپیان بۆ گۆڵی تیپی بەرامبەر یاخود دەرەوەی تیپی بەرامبەر سەروو 70 تۆپە باشە ئێ ئەمانە بەرپرسیارێتێکی ئەکەوێتە سەر شانی کێ سەر شانی ڕاهێنەر کە ئەمانە دروست بکە بەڵام لە کۆتایی هێنان بە هێرشەکانە لەسەر خودی ویستم بڵێم یاریزانە. هاوڕاتم یعنی آه، بەڵێ. تورکیا لە کۆتایی هێنان بە بە آه، لە کێشەیان سێ یاری لەوە ڕابردووە هەیە. کێشەیان هەبوو لە بەڵێ. کۆتا لەم سایە کێشەیان هەبووی یعنی بەس لەم یاریەیە یانی ئەو هەلانەی کە دروستە بوون لەناو box ە ئەیان قۆستەوە ئەگینا بەڕاستی لەو لە دوو یاری ڕابردووە لە کۆتا لەمسایە کێشەیەکی بەڵێ. زۆریان هەبوو پێشەنگ با بینە سەر یاریەکانی ئەمشەو زۆر گرینگە باش ئەمەوێ لە گروپی ئیسپانیا ئۆرۆگوای ڕەئس ئەخزەر کە کە ڤێردیە لەگەڵ سعودیە قسە بکەین. ئیسپانیا ئۆرۆگوای کە ئیسپانیا خاوەنی چوار خاڵە و ما باقی ئۆرۆگوای دوو خاڵ کاپڤێردی کە بەڕاستی یەکێکە لە تیپە زۆر باشەکان ئیزعاجە زۆر دوو خاڵ و سعودیە خاڵێک هەلی هەر چواریان بەگەیشتن بە قۆناغی داهاتوو هەیە. دەتوانین بڵێین بە باشترین سێ مەبەستم ئەتوانین بڵێین دەرفەتێکی گەورە هاتۆتە پێشەوە بۆ تیپە بچووکەکان لەم لەم گروپەیە ڕووبەڕووبوونەوەی سێم لەم کۆمەڵەیە کە ئۆرۆگوای و ئیسپانیا کۆکاتەوە ئەوان ئەوەنی ئەڵێ فرسەت بێن و یەکسانبوونی ئەوان ئەوان تر بالضبط ئێستا ئێمە وتمان هەندێک تیپ دوای دووبردنەوەکەی لە نمونەی ئەڵمانیا و ئەمریکا و چۆچێ هاتون مرتاح یاریان کردووە بۆیە چانسێکە بۆ بۆ بەرامبەرەکەی بردنەوە تۆمار بکە بەڵام ئەم چانسە بۆ ئۆرۆگوای نییە بۆ لەبەرەوە ئیسپانیا خۆشی لە مەترسیە کاتێ ئۆرۆگوای بباتەوە و ڕەس لەغزەر بباتەوە دیسان ئیسپانیا بێشێ لاوانێک چاوەڕێی سێمی بکە کە بڕوام وایە هەر ئەڕوا تێ هۆنیڵێ تێپەڕێنێ بەڵام ڕووبەڕووبوونەوەکانی دواتری قورسە ئەرکەکەی ئەرکەکەی بۆ گەشتن بە قۆناغە کۆتایی لە دوێنی ڕابردووە تیپێکی باش نەبووە پێشە لە مۆندیالە لە مۆندیالە لە مۆندیالە بۆ نمونە ئێمە ئیسپانیا یاریەکەم بەرامبەر چی یەکسان بوو؟ بەرامبەر کاپڤێردی چاوەڕێ دەکرد بەرامبەر کاپڤێردی یەکسان بوو؟ نەخێر جوانە. کەواتە کەواتە لەم کۆمەڵەیە جارێ معادەلەکان ناتوانین بڵێین لە بەرژەوەندی ئیسپانیا گلابۆتەوە لەبەرئەوەی ئیسپانیاش خاوەنی چوار خاڵە وایە منش خزای چی ئەوە بود یعنی ئیسپانیاشمان یعنی کاکە یاریستە دووەم یاری قەرەبووی کردەوە بەڵام بەرامبەرەکەی سعودیە بوو پێشەنگ گیان من پێم وایە عەرەبیانم ماڵی ئەوەن گۆڵێن ماڵی ئەوە گەر گۆڵیان لێ بکەی بەخێرنێنەوە بۆ خاتر ها خەریکی هینن زۆر باشە کەواتە بژاردەی ئۆرۆگوای بۆ ئیسپانیا دەکرێ بڵێین هەڵسەنگێنەرە بۆ تیپەکەی دیلافۆنتێ؟ بەڵێ بۆ نا بۆ نا باش ئۆرۆگوای تیپێکی بە تایبەتی باشە. کە کە ڕاهێنەری ئۆرۆگوای مارسلۆ بێلسا یەکێکە لە ڕاهێنەرە چاکەکان. مامۆستای ڕاهێنەرەکان بەڵێ، بەس خۆشی بەڵێ. لە کۆتاییە شتێکی وا نییە یانی کە وەکو ئەنجام بۆ خۆی بەڵام بەڵام بڵێن یەکێکە لە ڕاهێنەرە متەوازاکان یانی نە بەڵێ. لە level ێکی زۆر بەرزایە نە گواردیۆلا ئەڵێ ناشکرێ. مامۆستای خۆمە و ڕاهێنەری ڕاهێنانی پێوتم بەڵام لە کۆتاییشا ها بەم شێوازەی بەڵام دروست. قسەکە لەسەر ئەمە نییە قسەکە لەسەر خودی ئۆرۆگوایە، ئۆرۆگوای لە ڕابردووە چۆن بوو یانی با بڵێین لەم دوو یاری پێشوە لە ڕووی دروستکردنی هەلی گۆڵ و لە ڕووی ئاراستەکردنی تۆپ و لە پێوەرەکانی تۆپی پێ ئۆرۆگای باش بووە بەڵام لە کۆتایی هێنان بە هێرشەکانە لەم شێوازەیە خراپ بووە بەڵام تۆ بێ بزانی بەرامبەر ئۆرۆگوای کێ یاریەکە بەرامبەر ئۆرۆگای ئیسپانیا یاریەکە کە ئیسپانیا بەردەوام حەزی دەوێت تۆپ لای خۆی بهێڵێتەوە ئاڕ و گۆڵکردنی ئاڵوگۆڕکردنی تۆپ لە نێوان یاریزانەکانە وە لە هەمووی گرنگتر بۆ نمونە چییە؟ ئیسپانیا ڕاستە کە فشاری بەردەوام ئەکاتە سەر تیپی بەرامبەر و لێهاتووشن لە بەرگری کردنا یعنی تۆ دوو دوو یاریزانی دڵی بەرگری. کە لە ئیسپانیا یعنی لێهاتوون لەوەی کە لە هەر هێرشێکی مەترسیداری ئۆرۆگوای بتوان ئەم تۆپانە دوور بخەنەوە بە حەقەت بەڵام بیرمان نەچێت ئۆرۆگوای خاوەنی چەند یاریزانێکی باشە لە بەرامبەریشا ئیسپانیا خاوەنی چەند یاریزانێکی باشە ئەگەر بێت و دیلافۆنتی ئەو هەڵانەی لە یەکەم یارییا بەرامبەر کەپڤێردی کردی ئەمشەو ئەو هەڵانە دووبارە نەکاتەوە لە دانانی پێکهاتەیە ئەوە من لەو باوەڕام هەلی بردنەوەی ئیسپانیا زیاتر بێت بۆ لەبەری ئیسپانیا لە ڕووی یاریکردنەوە زۆر زۆر لە ئۆرۆگوای یەکێکە لە پاڵێوراوە یەکێکە لە پاڵێوراوەکان زۆر زۆر لە ئۆرۆگوای باشترە باشترە ئەکید. ئێستا هەڵەکان چی بوو لە یاری یەکەما گاڤی یاری پێکرد ئەمشەو نابێ ئاوا بێ بۆ نمونە لە یاری یەکەما یاری بە ئۆڵمۆ نەکرد ئەمشەو بێ یاری پێ بکە هاوشێوەی یاری دووەم ئۆیارزاباڵ ئەبێ لە ئاستی خۆیا بێ باڵەکانی بەرگری بەعنی ئەبێت هەمان ئەو پێکهاتەیە بێت کە لە یاری دووەما یاری پێکرد بە حەقەت بەرامبەر سعودیا یاری پێکرد دروست. بۆیە من پێت دەڵێم ئەگەر بەم شێوازە ئیسپانیا داخڵی یاری بێت هەلی بردنەوەی ئیسپانیا زیاترە. ئیسپانیا بە یەکسانبوونیش دەگاتە قۆناغی داهاتوو، بەڵام وەخو قسەیەکی جوانە کرد لە ڕووبەڕووبوونەوەی دواترا کێشەی بۆ دروست دەبێت، تۆ بە یەکەم بڕۆی باشترە وەک لێی بە دووەم بڕۆی، بە دووەم بڕۆی باشترە وەک لێی بە سێیەم بڕۆی، بۆیە هەر چوار هەڵبژاردە هەلی گەشتنیان هەیە بۆ قۆناغی داهاتوو، بەڵام من باوەڕم وایە یەکسانبوونی ئەم دوو هەڵبژاردەیە ئیسپانیا و ئۆرۆگوای ڕێگەکە بۆ کاپڤێردی ئاسانتر ئەکا. چونکە بیرمان نەچێت یانی سعودیە ڕاستە هەڵبژاردەیەکی باشە بەڵام لە ڕووی بەرگریش و گۆڵ پارێزیشەوە کاپڤێردی یەکێکە لە هەڵبژاردە باشەکان کە ئێستا دەرکەوتووە بۆیە ئیسپانیا بە یەکەم و ئۆرۆگوای من تەسەورەکەم هەر خشتەکە بۆ شێوازی ئێستا داڕژێتەوە بۆ خۆی بمێنێتەوە بەڵێ. پێش ئەوەی بێمە سەر هەندێک وردەکاری کاک ئاکۆ شەریف پرسیارێکی کردووە ئەڵێ عێراق مۆندیالی 1986 چەند گۆڵی لێکرا کاک ئاکۆ چوار گۆڵی لێکرا عێراق لە یاریەکەم بەرامبەر پێم وابوو بەرامبەر بە پاراگوای بە گۆڵێکی بێ وەڵام بەرامبەر مەکسیک 2-1. بەرامبەر مەکسیکیش هەر بە گۆڵێکی بێ وەڵام بەرامبەر بەلجیکا 2-1 گۆڵەکەی ئەحمەد ڕاضی بوو بەڵێ یعنی بە کۆی گشتی چوار گۆڵێکرا. هەر زۆر باش هەر زۆر باشتر ئەحمەد ڕازی شڵان ئێستا لە هەموو کاتێ خۆشترە بێ. پرسیارێکی ترە تۆ مامۆستا سەنیگا بەرکی یەکەوێ جارێ دیار نییە کاک کۆژین عوسمان لەبەر پێشەنگ پێگەی لە سێمەکە پێشەنگ جگە لە ئۆیارزاباڵ لە هێڵی لە ناو بۆکسی هەڵبژاردەی ئیسپانیا ئیسپانیا لە سەرڕما کێشەی هەیە لە هێرشبەریە ئیگلیسیاس لە ئۆیارزاباڵ باشتر بێ ئەمە بۆچوونی منە ڕەنگە واش ئیگلیسیاسی بەرامبەر سعودیارێکی باشی کرد ئۆیارزاباڵ ئاخر سعودیە سعودیە کاکە ئەم شۆ سعودیە لە این ناباتەوە لە کاپ ڤێردی و سەرکەوێ بەخت باش وڵای جابردیەوە پیرۆزی بێ خۆ ئێمە پێمان ناخۆش نییە هەر تیپێ بتوانێت سەرکەوتوو بێت و بە ئاستێکی ڕاستەقینە و باش پێشکەش بکا خوا پیرۆزی بێگومان وانە کەواتە ئیسپانیا لە کوێ کێشەی هەیە؟ ئیسپانیا ڕەنگە هەندێک جار تووشی عوقدە بێ کێشەکە خودی یاریزان نەبێت تۆ بۆن بۆن نە بەرامبەر کاپڤێردی هەڵە نەبم گۆڵچی کاپڤێردی باشی ئەم save ی ئەم گۆڵپارێزە خۆ کاکە جەلالەکەی ئێمە نییە هەر سەراجیان لێ یاریزانی سەنیگان شەوە نەخۆش بە جار هاتە ناوە درۆ لیانەیە نازانێت چێتە گۆڵەوە. بەخوا وزان مینیش خۆی دزیەوە ئەحمەد باس. بۆیە من ڕەنگە هاوڕای کاکە میر بم یەک دوو یاریزان بۆ منە دواتر بەشداریان پێکراوە یا لە یاری دووەمە بەڵام باش. لە یاری یەکەمیشا ئیسپانیا ئەتوانین بڵێین بەشێکی گەورەی چانس لەگەڵیان نەبووە. بەڵێ ڕاست. و لێهاتوویی گۆڵپارێزی بەرامبەریش هۆکار بووە بۆی کە ئیسپانیا نەیپێکێ و ئێستا بەشێ نەبێ لە ئەوەی کە ئەخە بۆیە وا پێشەنگ قسە بەڕاستی لە لە دەستپێکی مۆندیالا میرە دەمێکی زۆر زۆر یعنی یەکجار زۆر چاوێکی زۆر هەیە لەسەر ئیسپانیا کە ئیسپانیا یەکێکە لە پاڵێوراوە بەهێزەکان. کاکە خۆ 2022 ئەرجەنتین یاریەکەم بە سعودیا دۆڕا و دوایی بردی یانی خۆ تۆ ناکرێ یاریەکەم نا یاریەکەم نا کورە ئەسڵەن مۆندیالی 2002 بەڕازیل پاڵێورانەوە و مۆندیالی برد خۆ بەوە نییە پاڵێورانیش کاکە کێ ناڵێ جەزائیر جێ ناڵێ مەغریب کە بەرامبەر هۆڵندەکەی تۆ یاریەکە نابێتە پاڵەوان بۆچی نا مەغریب تیپێکی باشە هەرچەنە بێشن ناخۆشە. جا یەکێ لە کێشەکان لە با بڵێین لاجئێکی زۆری مەغریبی لە هۆڵەندا هەیە ئەتوان بڵێم تێکەڵی ژن و ژنخوازیشیان لە نێوان هەیە ئەویان قەینا. بۆیە لاوچە لە هەردوو لاوە هەر زەرەر بێت. باشە ئەمشەو کۆمەڵەیەکی تر کۆمەڵەیەکی گرنگ کۆمەڵەکەی بەلجیکا و نیوزلەندا و ئێران و میسر تۆ کۆمنتەکانی کەس جواب بەنەوە کاکە با نەڵێ وەڵا تۆ فەرموو. احتیاطی جواب بەرە وەڵای من کاکە ئەڵێ عێراق تیپی مۆندیال نییە مامۆستا تەنیا کاک درو دەڵێ پێشەنگ وای وتووە مامۆستا سەنیگال بەر کێ دەکەوێ؟ پێم وت جارێ دیار نەبوو. سەنیگال دیار نەبوو لە مۆندیالی قەتەڕ فەرەنسا خاڵی لاوازی هەبوو بەرامبەر ئەرجەنتین گریزمان جیرۆ دیمبڵی لۆرێس خاڵی لاواز بوون ئەو کات. ئێستا خاڵی لاواز نییە بۆچی بۆچی. بۆچی گریزمان و جیرۆد و ئەوانە؟ وەڵا لە مۆندیالی 2018 جیرۆد بەڕاستی وەڵی جیرۆد ڕاستە بۆ نمونە لە یاری کۆت لە یاری کۆت یاریزانێکی زۆر تەکنیکی بوو ینی زۆر زۆر ینی جێبەجێکردنی زۆر زۆر لە هاتوو بوو. ئەزانی چی تۆ لە بۆکسا کەم یاریزانی وەک جیرۆت هەیە. ناڵێم ڕێک ئەزانی کەم یاریزانی وەک ڤان نیستەڵرۆیت هەبووە کەم یاریزانی وەک فلیپۆ ئینزاگیت هەبووە ئێستا هاری کەین با بڵێین ئەوانەی کە ئێستا یعنی ئەم یا لیڤاندۆڤسکی ئەتوانین بڵێین ئەو شێوازەی پێشوو خەریکە ونەبێ هێرشبەری box کەم بۆتەوە بەراورد بە هێرشبەری وهمی زیاتر ئێستا لە نمونەی بەڕازیل کاکە خۆ کۆنیا بە حساب لەسەر ڕم یاریەکە وایە بەڵام دیقەتان ناوە لە ڤینیسیۆس و لە ڕەیان و بەقەدەر پاکیتەوانە گەڕێتەوە بۆ ناوەند یەکێک لە یەکێک لە شتە باشەکانی ئەنچلۆتی کردی کە بەڕازیل وا بەهێز دەرکەوێت ئەو خاڵە بوو کە کاک گۆران باسیەکە تۆ کونا بەشداری پێ بڵام کونا هێرشبەری وەهمی دەرەکەوێتە دوا ئەوەنەی لە دواوە تۆ بەرەگرەوە مەساحە دروستەکە تیاگۆ و ئیندریکۆ ئەوە مەشغوڵکردنی یاریزان و وەکردنەوەی بۆشایی زۆر باشە. مەڕوان هەر نەبوو. مەڕوان کاکە کەس مەڕوانی مەڕوان چ لە کوێ هەبێ مەڕوان ئاخر بابە پێنج گۆڵمان لێکرا و عێراقەر لە دوای گۆڵی سێ بۆ ڕۆشتنەتەوە ماڵەوە لە سۆڵەوەی کەسی دیانە ماوە ئاخی چی باش باش میسر ئێران بەلجیکا نویزلەندا بەلجیکا پێشەنگ بە ماڵێ ئاڵە دوور لە چاوەڕوانەکان هێستا میسر چوار خاڵی هەیە بەلجیکا دوو خاڵ ئێران دوو خاڵ نیوزلەندا یەک خاڵ. بەلجیکا لە قۆناغی داهاتووە بینم ئەم قسەیە ڕەنگە بەرامبەر بە نیوزلەند ئەرکی قورس نییە وانیە؟ قورس نییە و تیپی قۆناغی بەڵام بەلجیکا تیپی گەیشتن بە قۆناغی چارەکی کۆتاییش نییە من ئەڵێم. ئەم بەلجیکا ئەم بەلجیکایە پێشم تۆ جواب بەرەو دوای چمە لای میر بۆ وڵی زۆر هەژارانە دەرەکەوێت زۆر زۆر نازانم حلولی ڕایەنەرە کە هیچ هیچ هینێکی پێ نییە ینی هەستەکەی اختیاریاوەتە دەست یاریزانەکان خۆیان چیەکەن جدیان و تیپە پلانێکی پێوە دیار نییە بڵێ ڕاستەخۆ پشت بەم پلانە بەست گەورەی ئەستێرەکانی پێشووی تر بۆ نە لاوچە دیبرۆینی مخەوەل کرد بێ لۆ کاکوێتە ناوە مخەوەلە تلیمان سەر بامان شێوە کاکە تۆ دۆکو هەیە یەکێکە لە هەرە باشترین یاریزانەکان پێم سەیرە تۆ کوشتووتە. کاکەیان ئەزانی چی ڕۆدی گارسیا ڕاهێنەرە ڕۆدی گارسیا تاکە سەروەت و سامانی کاری ڕاهێنەرایەتی 2011 بوو لەگەڵ یانەی لیل لە خولی فەرەنسی لە یەک ساڵا توانی خولی فەرەنسی و جامیش بەدەست بێنێ. کاتە وازی بێنێ. هەبوایە دوای ئەو کاتەوە دی ماتیۆکەی چێڵسی کە چامپیۆنز لیگ هەر بردوازی دیار بێنێ. نەما. ها، دیار نەما. ئێ. بەلجیکا هەژارە وەکو پێشەنگ ئەڵێ. هەر زۆر زۆریش هەژارە کاک گۆران بە حەقەت زۆر زۆر هەژارە لە چیا لە شێوازی یاریکردنا لە چۆنەتی مامەڵەکردنا یعنی تۆ لەم گروپەیای چ هەڵبژاردەیەک لەو هەڵبژاردانەی وەکو میسر و ئێران و نیوزلەندا پێکهاتەکە وەکو بەلجیکا بەهێزە کەسیان ئێ تۆ بەلجیکا ئێستا بێت لە شتێکیان لە بەلجیکا ناچێ نە مێژوویان نە یاریزانیان کاکە تۆ بەلجیکا 2018 ئەو جیلە زێڕینەی هەبوو مارتینێز ماڵی ئاوا هەتی وەرە وەرە ڕایەنەر تۆ ئەمشەو پێویستت بە برنەوە بێ دوکو کە یەکێکە لە باشترین یاریزانەکان دانیشتێنراوە یعنی یاری پێ ناکات لە وەڵام من هەر چێژ لە یاری دۆکۆ سزا درابێت بەشکم ئیشەڵا ئەمە ئەمە پێکهاتەی هینیشە هێشتا پێکهاتەی نا، نا، ئەمە ئەوە- پێکهاتەی ئیشەڵا یاری بکە بۆیە ئەڵێم بەلجیکا بەڕاستی لە ئێستا کە لە پێگەی سێیەمایە نابێت لەو پێگەیە بێ باشە لە بەرامبەرا سێرەکەی میسڕ بە ڕۆحێتێکی زۆر زۆر باشترەوە یاریەکەن تۆ سەلاح و چێو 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 هەیە یعنی بەڕاستی زۆر زۆر لە بەلجیکا باشتر ئێرانێکە لە ژێر حسارایە کاکە تۆ ئێرانێکە زۆرترین کێشەی بۆ دروستکرا سێکە چ ئاستیشە لە پلەی دووەمە دوو خاڵی هەیە باشە ئەوە هیچ نیوزلندا لە چاو ئەوانی ترا زۆر زۆر جیاوازە بۆیە من ئەڵێم بەلجیکا سەر ئەکەوێت و بە ئاسانیش لە نیوزلندا باتەوە ئیتر بۆ نۆ جیاوازی گۆڵێکە دوو گۆڵە بۆ نمونە بەڵام بەڕاستی نابێ بەلجیکا لەوێ بێ یعنی من ئەڵێم بۆ ئێستا ئەو لای مسۆگەر کردا لەم کۆمەڵا 100 باشە عێراق لە شوێنی بۆ نمونە نیوزلەندا بایە سەرەکەوت بۆ نمونە. ئەرچی ئاسانترە بوو لەم کۆمەڵەیە. وایە. عێراق بەڵێ. ئێ تۆ عێراق بە سیاری دوانزە گۆڵی کاکە لێ بریمە کراوە. عێراق فەقیرە، بۆ عێراق تازاگەیتەوە تۆ تازیەکە. کۆمەڵەکەشی زۆر قورس بووە. بەخوا عێراق کۆمەڵەکەی ما زۆر قسەم قورس یعنی بەلجیکا بەڕاستی ئێستا لە سێیەمە ئەبوایە لێکەما بووە کێش بەرپرسە لێی باوەڕکە ڕایەنەر. باش یاریەکی زۆر خۆشە من ئەم یاری ئێران و میسر بە خۆشترین یاریە بینم ئەزانی بۆ خۆشە بەڕاستی یاریەکی خۆشە من هەر باوەڕ ناکەم بخەوم تازە کاکە ئیسپانیا ئۆرۆگوای یاریەکی خۆشە. ئەو یاریە خۆشە. ئەزانی زۆر خۆشە پێشەنگ ئەو من یاریەش. بەیانی لەبەر دوو داوا دوو داوام خوا لە شەسا فول بەڵام دەوام. ئەویش دەوام هەیە. وەڵای تر، بەڕاستی مۆندیال خەوی بەڵام چێژی خۆشی هەیە باشە پێشەنگ میسر بە سەرکردایەتی مەرموش و محەممەد سەڵاح و عاشور و زیکۆ و جەماعەت ئاستێکی بەرزیان پێشکەش کردووە تا ئێستا باشن خراپ نین بەڵام چاوەڕێی باشتریان لێکرا لە بەرامبەر ئێران کە ئێرانێک کە بەڕاستی یاری پێشوو گۆڵپارێزی ئەم تیپە علی ڕەزا کە کورد یاریزانێکی کوردی ئەو هەڵبژاردەی یاریی باشی پێشکەش کرد بوونی مەهدی تارمی کە یەکێکە لە گۆڵکارە باشەکان یەکێکە لە یاریزانە بەسەلیقە و بە ئەزمونونەکان لە هێڵی پێشەوە زۆر گرینگە بۆ ئەم تیپە بوونی جیان بەخش بە هەمان شێوە بوونی قودوس محیبی ئەمانە بووی ینی پلانی ئێران چوار چواردووە بەرامبەر بە میسرێک کە 4-2-3 یاریەکە لە هەموو ڕووێکەوە ئەگری میسر ئەو لاترە بۆ ئەوی کە شتێک بە شتێک بکە بەڵام ئێرانیشمان لە دوو یاری ڕابردووە بینیوە کە تیپێکی خراپ نەبووە. یەک شت کە نەک لە تۆپی پێ لە هەموو شتێکە ناهێڵێ ناهێڵی ناهێڵێ بکەوی ئیرادە و مەبدەئە. ئەگەر هیچ شتێک لە ئێرانا نەبێ ئەو ئیرادە و مەبدەئە هەیە لە هەموو شتێکە وەکو باسمان کرد. بالفعل وایە وایە. کە لە کەم هەڵبژاردەی دیکە ئەوە بینم ئەوەی کە کاکە میر باسی کرد لە ژێر ئەو دۆخە قورسە زیاتر پتەوی کردوون. بەڵێ بەڵێ. ئەوە نیاڵێ گورزێ نەتوانێ بم کوژە بێز مەکە شتێکی وایە جوانە، بەڵێ. پەندێکە. ئێرانیش بڕوام وایە لەو دۆخەیە دوو جار لە خاکی ئەمریکا یاری کردو بەرامبەر بەلجیکا و نیوزلەندا شکستی ڕەت کردوەوە نازانم ئەگەم شەویشەر لە ئەمریکا کریان یاریەکانی ئەبێ هەرسێکی لە ئەمریکا بێ پێم وایە پێی ڕیزبندەکە سەیرێکشی بە تەواتی ڕاستێکینەوە بەڵێ بەڵێ فەرموو تاوکە بۆیە یاریێکی زۆر قورسە بێ بۆ بەوە نیاڵێ میسڕ تا ڕادەیەک ئەرکی ئاسانترە بۆ پێی لە دوو یاری پێشوە توانیوەتی دەستی بە چوار خاڵ بگا بۆیەوە نیاڵێ بە دەروونێکی مرتاحترەوە یاریەک سەبارەت بەڵام بەڵام من ئەجری دراوسێتی گرانە حەزەکەم ئێران ئێران و میسر کاکە چی پێشبینی یان چی؟ نا بخوێنەوەیەکم بۆ لەسەر هەردوو تیپەکە وە کامیان ئەو لاترن بۆ بردنەوە وەکو پێکاتە باسەکەی میسر خاوەنی سەڵاحە خاوەنی مەڕبوشە ئەم دوو یاریزانە بەرامبەر چوار یاریزانی ئێران ئەمە خۆی لە خۆیان گرنگیەکی زۆری هەیە لە بەرامبەریشا سێری ئێرانەکەی ئێرانیش خاوەنی مەهدی تارمی و چەند یاریزانێکی ترە باشە لە ڕووی توانای جەستەیی و لێدانە تۆپە هەوایەکانەوە ئێران باڵا دەسترە بەراورد بە میسر. با بۆ بینەران یاریەکە بەڵێ هەر لە شاری سیاتڵی ئەمریکا ئەکرێ. لە ڕووی تۆپی هەواییەوە ڕەنگ بێ ئێران زیاتر پشت بەوە ببەستێت بۆ لەبەری باڵای یاریزانەکانیان بەرزتر و باشترن بۆ تۆپی هەوایی بەڵام لە ڕووی خێرایی یاریکردن و ناردنی تۆپ و یاری ڕاستەوخۆ و یاری نێوەندیەوە میسر باڵادەسترە بۆیە من بە حوکمی یاریزانەکان من میسر لە پێشتر ئەبینم بۆ بردنەوە بەڵام وەکو حەز حەزەکەم ئێران بیباتەوە. کەواتە لەم گروپە پێتان وایە بە پلەی یەکەم هەڵبژاردەی میسر پاشان بەلجیکا پاشان هەڵبژاردەی ئێران لەگەڵ. بە سێمی ینی؟ بەڵێ ئێران ئەگەر ئێران بە سێمی ئەگەری زۆر ئەخر ئەگەر ئێران ئەگەر بەلجیکا بیباتەوە دەچێتە پێش میسرەوە بەلجیکا بیباتەوە خاڵەکانی ئەبێتە پێنج خاڵ پێنج خاڵ میسر چوار خاڵ ینی ئەگەر ئەگەر تعادل بێ میسر بێ پێنج بە پێنج ئەبێ بە پێنج بە پێنج. بابەتی گۆڵ گۆڵ کردن ئەخر نا تۆ کە بەلجیکا لە میسر لە ئێرانی بردەوە و بەلجیکاش بردیەوە ئاواش میسر بە یەکەمە ڕوا. بەلجیکا بە دووەمە ڕوا ئێران یە باسی یانی تۆ بردنەوەکە باسەکەی یانی تۆ یەکلاو کردۆتەوە میسر نەخێر من یەکلام نەکردۆتەوە پێم وایە ئێران ڕکابەرێکی ئاسان نییە. یەکسانبوونی ئێران و میسر لە بەرامبەرا بردنەوەی بەلجیکا بەلجیکا وردەکاری گۆڵ و یاری پاکەوە دێتە ناقسی گۆڵ و زائید و ئەوانە دەبینێ. بەڵێ بالضبط. دەستان خۆش سپاس پێشەنگیان سپاس بۆ میر مەریوان سپاس بۆ هاوکارانی خۆشەویستم ماندوو بوون کاکە مەڕوانیش دیارە هیچ هاندەرێکی عراقی بۆ نەدوێنراوە یان پێشێن کاکە وەڵای عراق باز بێن کاکە خواحافیز. خواتان لەگەڵ.